سڵاوتان لێبێ و بەیانیتان باش. ئەمڕۆ شانزەی سێ 35 ساڵ تێپەڕەبێ بەسەر بۆکردنی شاری هەڵەبجەی خۆشەویست بەچەکی کیمیاوی، شەهیدکردنی 5000 کوردی بێتاوان، تاوانێکی گەورەی مرۆڤایەتی کە ڕوویدا. وێ لێرەوە سەری ڕێز و نەوازش دانوێنین بۆ تەواوی شەهیدان، ڕۆحیان شاد بێت. ئێمەش ئەمڕۆ وەکو دەستگای میدیای کورسات لە پرۆگرامێکی تایبەتە لە پارێزگای هەڵەبجەی خۆشەویست لە شاری شاعیران و ئەدیبان، لەو شارە گەورەی کە لێرەوە هونەر هەڵقوڵا، لەو شاری کە لێرەوە چەندین کەسی بەهرەمەند توانیویانە خزمەتی کوردەواری بکەن، خۆزدوبەتی کەلپور و کەلەپوری کورد بکەن. لەم پرۆگراممانە کە بتوانین کۆمەڵێک گفتوگۆ بکەین لە میادەیە لەسەر ئەوەی کە لە دوای 35 ساڵ توانراوە چی بکرێت و لە هەمان کاتا چۆن برەو دراوە بە هەموو بوارە جیاوازەکان، لە بواری ئەدەبیاتدا، لە بواری شارە، لە بواری ئەوەی کە چۆن کار بکرێت بۆ ئەوەی کەم زامە هەندێکی زامەکان بتوانێ خەمەکانیان بڕەوێتەوە. چی کراوە بۆ خەڵکی ئەم ناوچەیە؟ و لە هەمان کاتیشا کۆمەڵە میوانی بەڕێزمان لەگەڵا بێ، گرووپێکی خۆشەی سوچەند هونەرمەندێکمان لەگەڵا بێ. ئێمەش لەگەڵ تەواوی هاوکارم، هاوکاری سەحەر توانی لەگەڵتانە ئەمڕۆ لە چەند کاتژمێرێکا بەردەوامی لەگەڵتان. بەیانی باش سەحەر. بەیانی تۆ باش سەرکەو گیان. بەیانی سەرجەم بینەرانی ئازیز و خۆشەویستمان باش بە هیوایەوەی کە لە هەر کوێیەک هەن ئەمڕۆ شانزەی سێ لەگەڵ ئێمەیان، ڕۆژێکی ئاسوودە و پارێزراو بەڕێ بکەن و بێگومان نەزانن هەموو ساڵێک شانزەی سێ ئەم برینە جارێکی تر ئەکولێتەوە، هەرچەند برینێکە کە لە ماوەی ئەم 35 ساڵەیە چارەسەر نەبووە لەبەر هەموو هەناسەی ئەو کەسانەی کە بەر ئەم چەکە کیمیاییە کەوتوون و لەبەر ئەم بردوومانی شانزەی سێیە کە ڕووی داوە، هەر بۆیە وای کردووە کە ئێستا کاتێ هەناسە ئەیەن، ئێستا کاتێ ڕۆژانی تەمەن بەڕێ ئەکەن، هێشتا ئەبینیت هەر بە دوژواری ژیان بەسەر ئەبەن. لەبەر چاوەڕوانەکانی دایک و باوکەکان کە هێشتا چاویان لەسەر دەرگایە، ڕۆڵەکانیان بگەڕێتەوە، بەڵام هێشتا هەر دەرگا لێ نەدراوە کە کاتێ دەرگاکەنەوە چاویان بەڕووی منداڵەکانیان ڕۆشن بێتەوە کە جارێکی تر گەڕاونەتەوە بە باوشی دایک و باوکیان. بەداخەوە هەڵەبجە برینێکە ساڕێژ نەبوو، هەرچەند بە خۆشحاڵیەوە ئەوەی کە ئەبینین کۆمەڵە گەنجی بتوانە کۆمەڵە گڕۆڵەی پڕ لە لێ هاتووی لەم خاکەیە پەروەردە کراون و خەریکن جارێکی تر گیانێکی تازە ئەکەنەوە بەر هەڵەبجە. و حەقیش وایە کە هەڵەبجە بۆ هەمیشە زیندوو بێ، چونکە کۆمەڵێک ئەدیبی گەورە، کۆمەڵێک قەڵەم بەدەستی زۆر زۆر بەناوبانگ لەم خاکەیە لەدایک بوون و وایان کردووە گۆڕانکاریەکی گەورە بەسەر ئەدەب و بەسەر بواری نووسینی کوردەواریا بهێنن. هەر بۆیە بێگومان بە قەڵەمی ئەوان هەمیشە هەڵەبجە بە زیندوویەتی ئەمێنێتەوە و بە خۆشحاڵیەوە. هەروەها هەڵەبجە لەگەڵ هەموو تاکەکانیە خاکێکی بە پیتی هەیە لە خوا بەزیابێ و وای کردووە کە ئەمڕۆ ئێمە هەر یەکێک لە ئەو کەسانەی کە لە بواری کشتوکاڵە زۆر زۆر نمونەیە، جوتیارێکی نمونەیە لە کێڵگەکەی ئەوە. ئەم بەرنامەیەتان پێشکەش بکەین. سپاس بۆ خاوەنی ئەم کێڵگەیە و ئەم شوێنە جوانە کاک حامید، سپاس بۆ میواندارەتەکەی و سپاس بۆ هەڵەبجەی ئازیز کە هەمیشە باوشی کراوە بووە بەرەو میوانەکانی. لەگەڵ ئەوەی کە لە دوای 35 ساڵ لە دوای ئەو بردوومانە ئەبینی ئێستا کاریگەری هەر لەسەر خەڵکی ناوچەکە و لەسەر زەوی ئەم ناوچەیە هەر ماوەتەوە، بەڵام ئێستا زۆربەی خەڵکی ئەم ناوچەیە شوێنی ئێمەیلین کێڵگەی کوشتوکاڵی کوردستانە کە بە ڕێز کاک حامید ئێمە زۆر سپاس یەکەین کە ئەمڕۆ ئەم شوێنەی بۆ ئێمە تەرخان کرد. لەگەڵ ئەوەی کە ئێمە لێرە دانیشتووین چەندین لە پشتمانەوە چەندین شوێنی تایبەت هەیە کە بتوانێ ئەو کۆمەڵێ بەروبوومیە بێ ساڵانە و چەندین کەس لێرە بتوانێ سوودمان بێت. ئێمە گفتوگۆمانە بێ لەسەر زەویەک بە پیتەکەی هەڵەبجەی خۆشەویست و لە هەمان کاتیشا کۆمەڵە گفتوگۆ بکەین لە بواری ئەدەبیاتە، لە بواری ئەو نووسەرانەیە، لە بواری ئەو کەڵە شاعیرانی کە لەم ناوچەیە بوون، چۆن بتوانێ جارێکی تر لە دووتوێی کتێبێکە بتوانێ ئەم کەڵە شاعیرانە بە زیندوێتی بمێنێتەوە بۆ نەوەی داهاتوو بچێتە بواری سیستەمی خوێندنەوە. ئەمانە کاریان لەسەر بکرێت. گازانین ئەم شارە هەمیشە هەڵقوڵاوی ڕۆشنبیری بووە، ئەم شارە هەمیشە کۆمەڵی کەسی بەهرەمەندی تیا بووە لە هەموو بوارەکانە بە بێجیاوازی. خەڵکی ئەم شارە خەڵکێکی زۆر خۆشەویستن، خەڵکێکی زۆر بەجەرگن، خەڵکێکن کە شارەکەی خۆیان زۆر خۆشەویست بەدڵ. بۆیە هەمیشە هاوار و بانگێشەی ئەوان ئەوەیە کە ئەم شارە ئاوەدان بکرێتەوە. بانگەشە ناکەن بۆ تاکە کەسی، بانگەشە ئەکەن کە ئەم شارە بە گشتی ئاوەدان بکرێتەوە، دامودەستگاکانی ئاوەدان بکرێتەوە، بتوانێت زیاتر خزمەت بە
بوهر جاوز کان بده دامو دزگا کان به شوی کار بو حالات یم کا کله خدمت حالات یانه به است هر کس لم شارع برګت ګویل لګلا کی نیه هیڅ کس چان شهید نه به کا روح یان شاد به بلم اما پیوستی به وک زیاتر خدمت بکرین زیاتر او بوارانی ک پیوسته او ان روشانه کاری تیا کن زیاتر به پوشته ولم دوای نشک ازانین با پارسګابونی خلبچا اما بشه گیدل خوشه نک بو حلبچه یکن بو همو من ایمو کو کرد چون که حلبچه زمی که گوری ردلی همو منه بوی ایمه لگو تانا بردامه بین و چند میوانی کشمانه بی که لچند بواری که جاوازا گفتو گو بکین ساچ مولای ام برا برزانه میوزیشنه برزانه کم پیم خوشه بخیراتنی هم کم زور زور بخیر بین سپاس بو آمده بونتان کاک رباس کاک راستی واروا کاک پیشوا و کاک دیلان و کاک بابان کاک رفین عرازیش سپاس بود تو گنجی چه خوشیستی برای من دی به توانه شهری حلب جا جا به من خوشه اگر بر هم یک آماده که پیشکش مکن
دای داوی ای دادای کم تازه لاوی که پیتی دای دادای درجی دل داری مستی پیمانه ای دادای کم مست چاوی دنگت نارزه یا خواه زور زور سپاس با برادرانی جنیار که رویین سپاس با او گرانی جوانه ماماست اسمایلی صابوری جب هم خوش جناب لم راجعه وک یکی لگنج جوانه کن و پر بهرکانی سلیمانی قصه چیه بمبوره حلبجه عزیز قصه چیه لم راجعه با حلبجه سرطا بخیراتینی کنالی کورسات اکم زور سپاس اما ام گنجی که اصلی رای بینن بر همی کورسات هل سرطای دست بکاربونی منو لم کنال جوانه سرم حالنا البته بوی باسیم بابت اکم همیشه لکارسات و لطوانی که مبارانی حالا جدا کورسات چند روشک پیش اوشو لکات یادکه حالا بجی کردو تا مالی خوی همیشه دستی یکمی دریش کردو بو او توانانی که بسر کرده هاتو به طیبتی حلاف جا واتا ایسا او بابتانی که لناو حلاف جا هی منو که گنج اگر باسی لیه بکم چنه ها معانات و چنه ها کشلم شاره هی بلام نا کری اما بیه هیوا بین برانبر اوی که ایسا تازه کی بوت پارزگا نوزدیمین پارزگا لسر آسی عراق اما شده که دلخوش کره یعنی هیوا دارم که تر تا ایسا دست بیا نکرابه بکار و خزمت ایسا دست بیا بکره مو من هیوه او اخوازین به هیواشین لزودترین که تا چه تا باری چه بچه کرنه و تو که گنجه که براستی توشو هاورکانی تریش که لبوارکانی تره توانه که زور و بهره که جوان تانه همیشه کل تانه لگل همو کمو کوریکان و استنجکانی که حتو تا بردم تان بلامی و هر لم شاره هل تانه امشاره بجوانی خوی امشاره به هنر بو شوازه جوانه که گنجان لم شاره بو هزو توانه خوانه خزمتی بکن من سپاسی تو اکن و بهره خوشت بو که همیشه کورسات لپشتت بو لگو هاو بکن تا توانی تا که کامل برهمی جوان پیش کش بکن پیه من خوشه لیسته ها تا ایتره و بریاری چی آوه در چوه لوانه چند دامو دزگه اکو فرمانگه کریتو لم شاره تا چند گرنگه لانی گنجان زور گرین چی پیه بدره توانه کانی گنجان شوینه که بیه که توانه پشگیری هم بکن هم در روی مادی و معنوی شو بایی که بتوانن آنش ببنه خواهانی برمی خواهن و لم شاره کمال برمی جان جزده البته همو جاره هم پرسیاره اکره چی بکره با گنجان واته چون خزمت بکره گنج خوی طاقه و توانه که خوی هی بونمونه دوائه وی که کارو ایشی خوی یا بونمونه او بهرهی که هی تی تیعه پری پیه داد بلام شوینه یاد از گایگ نیا بردوامی با ایشکه البته رون ترق سبکم لاینی مادی علم چون که بورمون چنها گنج من هی به ازون شهادت دارن تو انا ان هی بلام شو نگنی د سی کی تا یم بگرید شو نگنی بورمون او تو انا او تاقی گنجان ل قران ل کشان کو یم کاتو سود ل لو پلانو سود لو شتانه ان ور بگیرد بو وی کاری تازه تربیت به شو زور باش به هوای و ان شاء الله شو نی لم جوره بکریت او و هر وها و بیت مجال کی باش برخصت با همو او کسانی لحالجی عزیز بهرو توانه انتیو ایانوی خزمتیش بکنه پاویا جا که گرایوید برایز توانه گنجانی حالبجی چون وصف اکی امل دور و بحکم برنامه که من میوانداره تیج ماری که زور من کردون که لبوار جیوازکان توانی یعنی سرکوتو من تو خود باشتر ایان ناسی لناو یعنی چون بس یعنی اکید گنجی حالبجی ما شالله چون علی نبیتا اوی بلین خو من خلکی شارک اینو بکیوی نواسم بلا هم توانه و تاقیه که زور زور باشیان هیا لبواری جیواز جیوازه اگر بین دقت بین او فلو پوستانی کلنناو کردستان و عراقش دا هیا بدگمه نبینی کسی که حالبجی تیا نبیت اماش خوی دیارخر و نشاندری او بلگه ای که گنجی حالبجی توانه و تاقیه که زور زور باشیان هیا وزه ای که زور باشیان هیا لروی خزمت
لروي توانای جسدی و لروي توانای مشکی و شانازیان پیوا کم ایم شانازیان لگل همو ام توانای گنجانا خانمان تاچن بطیبتی کچان باسکم کچانی گنج تاچن لبوار جهازکانا هاتونه تا پیش رو بوی کوانی شتوانن بهرکانی خواین توانکانی خواین بخنه گرلم شاره لهمو شوانه وکو پیشتر ویت من شوانه دزگاه شوانه نبی کوایم کاتوا بونمونه اگرم کچانا چنه کیو هرچن خویان لو چه کو ببنو مجموعه افرته بونمونه و شوین بتابتی خیاتی بابتی خیاتی ایکن یا نپیشوات خلی خیاتی اکریتو لبابت خلی اراجگا اکریتو بلام اکری امانه زیاتر چونکه هی لبواری جواسترا کارکات یعنی با شتک بیت عام نگ تایبت کری با چند کسی کی جواز یا چند شونی کی جواز شتک گشت گیرتر بیا استکم باشتره کبی هرچن ایم ایبینیم بخوش حالیو لحالا بجه کاملاگ لپست بالا کن با دست خاتونه کن با اوش دیاد نکن کک رایبین پیم خوشا وک گنجه کم ماشالله هرچن گنجید زور کاتی کی دریج نیه لبواری هنرای بلا ماشالله چالاکی هر وکو خود به پی ازمونی خود و برکوتن لگل کاملاگ لهنرمندان که هندکشان بناو بانگن لا دوای هنر تا چند توانید قصه دلی حالا بجه بگیند اگر تنها بابتی حالا بجه نبید هر شتیک که وکو هنر من بورمونا رگا هنر یکم گردو کسی که شاعره کسی که تر هی اکتره او پیامی کپیتی لو بوار جوازه اتوانی بگیند هنرکه با من اتوان لره هنرکه و پیامی خوام بگیرم اگر بون منو زور دورش نرم لچوار پرچی کردستانا او پیامی بگیرم که بون منو من چه معانات یکم هبوا بون منو حلبجا گنجی لیره چون جیاوا چکار سات یک روی داوا اتوانی لره هنرکه و بگیرم او پیامانا نوادار اینکه هر بر دوام بید که گرفین لشاری حلبجا اون مونسا تو کیت لسلیمانی لگا کاگرباز کاگرباز شو هر خاطی شاری الله چه دست خوشی لیکن کور چی زور به تو انا گل ها رکانیا لیر گروپ کی تایبه تانه میزی کپ تو انن لیر خوتن کومل بر هم پیش کش کم یم بر هم تنه به تو مارید کن لا یسا یا بو لا حلب جا بالا گروپ بالا گروپ شنرو کلو پیشتریش کاری کردو چنها گروپی جاواستری شه که اس کراونه تا گروپی تیپی موسیقی بمو تازه کراوه تا بالامبو بونی استودیو یعنی لوانی کار استودیو بله زنه که شونه که بلره تو لوانی پیسنه به بیت شاریکا کومل بره هم هبی تو ماری که تو کسانه لو بواره هنگاوی زور زور باشن را البته همون لرگه شخصی کسا که خوه و تازه کی استودیو کراوه تا بالام اوه که استودیو اکریتو تو اگر براورد که به استودیو کی زور زور کوالیتی نه بالام هنگاو به هنگاو اما نه چه تپی شو بالام به دست گرتن یعنی هاو کاری به هاو کاری کی طاوتی هبه و کو هیوا هیوا چون ابینی لم شاره چون که بگو من بیستن ام شاره لناو بچت بخوش حالی و بینی من خلقه که وای کرد که ام شاره هر بمیند لسر پی به بتایبت به هیزی ایو گنجان که انشالله دریج پیدری ام رگه ابن هیوا تا چند گرینگ بو استا لحالبجا که رگ دا کته من علم اگر لحالبجا نبو مایا لو چی هم کسا نبو مایا چون که بجدی سر رای اوی ناشار موا که خلق لیره زور اچه تا دروا یعنی من خوام یکی اگم لانا که هات ما سلمانی بلا هم چون علی وکو دای کلیات تو تحمل ناکی که یعنی لی دور بید خلقه کی هیوا بخشه خلقه کی یعنی خلقه کی دسیه که اگرید خلقه کی ملمعاناتی اکترتی اگن خلقه کی هاوکاری اکتری ابید بیا هیوانیم هیوا دارین هر هیوا لطلی هموانا هیوا داری کمیشه هیوا کانتان هبید دوباره سپاس بودو